بسم الله الرحمن الرحیم الحمد لله والصلاة والسلام على رسول الله محمد وعلى آله وصحبه ومن والاه. يا ربنا لك الحمد كما ينبغي لجلال وجهك وعظيم سلطانك. اللهم أرنا الحق حقا وارزقنا اتباعه وأرنا الباطل باطلا وارزقنا اجتنابه. خوایە بۆ خاتری گەورەی خۆت، بۆ خاتری ئیسمی عەزەمی خۆت لە گوناحی هەموو لایەکمان خۆش بی، تاعەتی هەموو لایەکمان قبوڵ کەی، ئیمانی هەموو لایەکمان سەلامەت و دامەزراو کەی حەتا گەینە لیقای تۆ، آمین یا رب العالمین. موسڵمانانی بەڕێز، لە سەروبەندی باسی پێغەمبەری خوا خۆشەویست علیە الصلوة والسلام چەند وشەیەک لە خزمەتی ئایەتێکی خوا و چەند باسێک کە تایبەتە بە پێغەمبەری خوا علیە الصلوة والسلام، من و ئێوەیش لە خزمەتی پێغەمبەری خوا بین علیە الصلوة والسلام. بوونی پێغەمبەر بۆ بەشەریەت زەرورەتێکی حەتمیە و واقعیە و خوا جل جلاله هیچ قەومێکی دروست نەکردووە یا هیچ قەومێکی لە هیچ شوێنێکا کۆ نەکردووەتەوە ئیلا پێغەمبەرێک و پەیامبەرێک و پەیامنێرکی خۆی بۆ ناردووە بۆ ئەوەی ئەو بەرنامەی خوا ئەیەوێ بۆ بەنی بەشەر دایڕژێ و هەر کات هەر کۆمەڵێک و هەر قەومێک بە گوێرەی واقعی و ژیان و زەرورەتی خۆی بۆیە هەمیشە بەرنامەکانی خوا جل جلالە بە گوێرەی واقعی ژیانی خەڵکیە واتە لە خەیاڵا نیە ئیسلام باسێک نیە خەیاڵاوی بێ ئیسلام باسێکی واقعیە بۆیە پێغەمبەری خوا خوا جل جلالە بە پێغەمبەری خوا فەرمی علیە الصلاة والسلام وما ارسلناک الا رحمة للعالمین باسی ڕەحمەت بوونی پێغەمبەری خوا علیە الصلاة والسلام واتە وەسفی محمد بە ڕەحمەت ئەکا ئەم ڕەحمەتە کە زاتی محمد علیە الصلوە والسلام لە نێو بەرنامەکەشی هەم ڕەحمەتە و ئەبێ شوێنکەوتوانیشی لە چوارچێوەی ئەو ڕەحمەتە کۆبنەوە و پاشان ئەو ڕەحمەتە بەرجەستە بکەن لە ژیانی خۆیانە و بۆ خەڵکیشان. بۆیە تەماشاکەی خوا جل جلاله حرمەتەن بۆ ڕەحمەتی کە پێغەمبەری خوایە علیە الصلوە والسلام فەرمی وما کان الله لیعذبهم وانت فیهم ئەی محمد صلی اللە علیە وسلم لەبەر ڕەحمەت بوونی تۆ و بەرنامەکەت خوا جل جلالە قەومێک عەزاب نادا و ئوممەتەکەت عەزاب و سزا نادا حورمەتەن بەس لەبەرئەوەی کە تۆی تیای وانت فیهم چۆن خوا عەزابی قەومێک ئەدا کە پێغەمبەری پێغەمبەرێک وەکو محمد علیە الصلوة والسلام ی تیایە بۆیە کە بوونی پێغەمبەر بوو ئوممەتی پێغەمبەری خوا علیە الصلوة والسلام لە عەزابی خوای پەروەردگار ئەپارێزرێ ئەمە گەورەترین ڕەحمەتە وە لەگەڵ ئەوەشا ئەفەرمێ انما انا رحمە مهداة من ڕەحمەتێک پێغەمبەری خوا ئەفەرمێ علیە الصلوة والسلام من ڕەحمەتێکم و بۆ هیدایەتی ئەو خەڵکە هاتووم خوا کردوێتە ڕێنوکەر واتە ڕێنمایکەر واتە پەیامنێری خوا بۆ ئەوەی خەڵک هیدایەتی خوا وەرگرێ و بریتیە لە قورئان و سوننەتی پێغەمبەری خوا علیە الصلوة والسلام. بۆیە عولەما فەرمن محمد نیوەی ئیمانە، یەعنی کاتێ ئەڵێ لا الە الا اللە ئینسان ئیمانی کامل نییە و ناشبێتە موسڵمان حەتا وەکو نەڵێ محمد رسول اللە. بۆیە هەندێ لە ئەهلی لوغە فەرموویانەوە لە تەفسیر ئەو ئایەتی کە فەرموو وما کان اللە لیعذبهم وانت فیهم خوا قەت واتە نەفیەکی توند لەسەر ئەوەی خوا قەت عەزابی قەومێک نادا فەقەت لەبەرئەوەی تۆی تا ئەی محمد صلی اللە علیە وسلم. ئەمە بۆ کاتی صەحابە کە محمد علیە الصلوة والسلام لە نێویانا ئەژیا. ئەی باشە ئەم ئایەتە تا قیامەت ناڵێین قورئان بۆ تا قیامەت ئیشی هەیە و واقعیە و مەفعولی هەیە؟ بەڵێ حەتا وەکو سوننەتەکانی ئەو پێغەمبەرە علیە الصلوة والسلام لە نێو ئێمەیا بێ، حەتا ئاکارە جوانەکانی محمد علیە الصلوة والسلام و ئەخلاقە جوانەکانی پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم لە ناو ئێمەیا بێ، ئەو بەرەکەت و ڕەحمەتەیش بۆ ئێمە هەیە کە ئەمان پارێزێ لە عەزابێکی جەماعی کە خوای پەروەردگار فەرمی وما کان اللە لیعذبهم خوا نەفیەکی شەدید، نەفی شەئنی پێ وترێ، لەبەر شەئن و سیفەتی گەورەی پێغەمبەری خوا علیە الصلوة والسلام و سوننەتەکانی ئەو، خوا عەزابی قەومەکان نادات. بۆیە گرنگە ئێمە لەم سات و کات و ڕۆژگارانەیە کە خەڵکێک زۆر دژی پێغەمبەری خوا علیە الصلوة والسلام، ئوممەت خەریکە هەڵەگەڕێتەوە لە ڕێبازی پێغەمبەری خوا علیە الصلوة والسلام، گەنجەکانمان خەریکە نایناسن، خەڵکی ئێمە خەریکە محمد غەریب ئەبێتەوە بەلایان. بۆ ئێمە گرنگە خۆمان لە محمد و گەورەی پێغەمبەری خوا تێبگەین علیە الصلوة والسلام و خەڵکیش تێبگەین لە پێغەمبەری خوا علیە الصلوة والسلام. بەرنامەی پێغەمبەرناسی و ناسینی ئەو ڕەحمەتە بۆ هەموو لایەک گرنگە. داواکارم خوای تەعالا بۆ خاتری ئیسمی عەزەمی خۆی و گەورەی خۆی. بمانخاتە بەر شەفاعەتی ئەو پێغەمبەرە علیە الصلوة والسلام، ئەو ڕەحمەتەی کە ناردوویەتی شوملی ئێمەش بکا و ئێمەیش لە ناخی خۆمانا ببنە ڕەحمەت بۆ خۆمان و بۆ چواردور و بەریشمان آمین یا رب العالمین وصلی اللە وسلم علی سید المرسلین محمد وعلی آله وصحبه اجمعین.